نامەیەک بۆ کچووکڕە خۆشەویستەکەم پاریان و پەریوان پەریوان کچی شیرینم نەکەی هەرگیز بەڕووی پیاوی کوردا ڕووخۆز بیت ئاخر وا ئەزانن سۆزانیت وا هەست ئەکەن میلت بۆیان هەیە کچم هەرگیز باوەڕ بە خۆشەویستیان مەکە نە گوشەکانیان هەمووی درۆیە بەڵکو کەم پیاوی کورد خۆشەویستی بۆ ژن سەرماندووە کچی خۆم تا ئەتوانی لێیان دوور بە و باوەڕ بە پیاوەتیان مەکە ئەوان لەبەر پیاوەتیان نییە گەر هاوکاریان کردی لە شتێکە بەڵکو لەبەر ڕەگەز و جوانیەکەتا ئاخر کچم ئەوان پیاوەتی لەگەڵ هەژار و داماوەکان ناکەن کچی خۆم خێرەی باشترە لە پیاوی خوێڕی هەرگیز خۆشەویستی مەکە و هەموو خۆشەویستیەک بۆ پیاوە بەخشە کە خۆشەویستیت بۆ ئەسەرمێنێ تا هاوسەرێکی باش و دایکێکی باشنەوەی سەرقاڵی هیچی تر مەبە بیرت نەچێ مەزینترین کردار پەروەردەکردنینەوەی دوا ڕۆژە کچی خۆم زۆر شتم پێ بۆت باسکەم بەڵام هەوڵ بدە خۆت لە حەقیقەتی ژیان تێبکەیت چونکە ڕەنگە ڕۆژگاری تۆ جیاوازتر بێت لە ئەمڕۆ پاریان کوڕی ئازیزم تەنها ئەوەندە بە تۆ ئەڵێم پیاو بە پیاو پیاوەتی واتە ئەخلاق واتە بەرپرسیارێتی نامەیەک بۆ